بە ناوی خوای بەخشندەی مێهرەبان بینەران و بیسەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەر کوێیەگەن جوانترین سڵاو و خۆشەویستیتان لێبێ خۆم بە خۆشحاڵ و بەختەوەرە زانم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی باس و خواست بە دیداری ئەوێ ئازیز و خۆشەویست شاد دەمەوە ئەڵلقەیەکی نوێی بەرنامەکەتان پێشکەشەکەم لە بەرنامەی باس و خواستی ئەمڕۆماندا باس لە خۆراک و پەیوەندی بە تەندروستی مرۆڤەوە دەکەین مەسعود محەممەد کوڕی مەلای گەورەی کۆیە لە یاداشتەکانی خۆیدا ئاماژە بەوە دەکا کە باوکم واتە مەلای گەورەی کۆیە هیچ کاتێک ڕێگەی نەدەدا من پارویەکی چەور یان بۆ منە گۆشتێ بخەمە نێو هەناومەوە بەڵام ئەگەر هەر بەهۆی نەوسنی خۆشمەوە شتێکی وام کردایە خێرا شتێکی ترش و مزرەمەنیەکی پێدەدام یا لیمۆیەک بۆ ئەوەی کەوا هاوسەنگیەک بپارێزێ ئەو کاریگەری خراپەی لەسەر دڵ جەستە و هەناوم بەجێ نەهێڵێ. بێگومان لە ئێستادا مرۆڤەکان بەدەست جۆرەها نەخۆشیەوە دەناڵێنن بە تایبەت نەخۆشی هەناویەکان کە ئەمەش شارەزایانی بواری تەندروستی هەمووی دەگێڕنەوە بۆ خۆراک و کاریگەریە خراپەکانی خۆراک. بێگومان خۆراکیش وەک هەر یەکێک تێربوونی مرۆڤ یەکێکە لە غەرائیزەکان کە پێویستە مرۆڤ هەمیشە خۆراکێکی شیا و شتێکی باش بخوا بۆ ئەوەی تەندروستی باش بێ و ژیانی بەردەوام بێ بەڵام لە ئێستادا بەهۆی خراپی جۆر و کوالێتی خۆراک یان بەهۆی زۆری خۆراک و بڕی خۆراکەوە مرۆڤەکان بەدەست دەیەها نەخۆشیەوە دەناڵێن ئێمە لەم بەرنمەیەدا باز لەو کاریگەریەکانی خۆراک دەکەین و کامانن ئەو خۆراکە تەندروست و لەبارانەی کە بۆ تەندروستی مرۆڤ لەبار و گونجاون و نەخۆشیە هەناوییەکان چ پەیوەندیەکیان بە خۆراکەوە هەیە و چۆن ئێمە ڕۆژانە ژەمە خۆراکێکی تەندروست بۆ تەندروستی خۆمان بەکاربهێنین و بخۆین. بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر حەمید محەممەد ساڵح پسپۆڕی نەخۆشی هەناو و دڵم کردووە دکتۆر گیان زۆر بەخێر بێ و سپاس بۆ ئامادەبوون زۆر سپاس سپاس بۆ کەناڵە بەپێزەکەتان زۆر زۆر بەخێر بی دکتۆر هەمیشە خەڵک بەدەست نەخۆشی هەناویەکانەوە دەناڵێنێ، ئەمە پەیوەندی چیە بە خۆراکەوە؟ خۆراک چ ڕۆڵێکی هەیە لە زیادبوون و دروستبوون و گەشەپێدانی نەخۆشیە هەناویەکان؟ خۆراک یەکێکە لەو سەرچاوانەی کە ئینسان ئەتوانین بڵێین یا مرۆڤ ناتوانێت بێ خۆراک بژی. ئەمە وەکو شێوەیەکی سەرەکی خۆراک. خۆراک کە ئەیخۆیت بە دوو شێوە تەئسیرەکاتە سەر مرۆڤ. لەوانەیە چەندێتی خواردنەکە تەسیر کاتە سەر تەندروستی یان چۆنێتی خواردنەکە تەسیر کاتە سەر تەندروستی. زۆر خواردن بۆ نمونە ئەوە هەمومانەزانین کە حاڵەتێک دروست دەکات ئەبێت بە حاڵەتی ئیمتیلائی پێڵن نەخۆشەکە تووشی ڕشانەوە بێت تووشی سکچوون نەبێت بۆ چکم کەسەکە زۆری خواردووە وای لێکات ئەم کەسە کۆئەندامی هەرسی تەحەمولی نەکات، وەکو ئاشێک تۆ ئەگەر بە بەردەوامی شتێک بی بەدەمیەوە ناتوانێت بە بەردەوامی هەموو شتەکە بئاڕێ ناچارەی کاتەوە دەرێ چکم زیاد لە حەدی تێکراوە بە هەمان شێوەش ئەگەر کەمخۆری بکرێ کەمخۆرێکە زیاد لە حەد بێ جا کەمخۆرێکە لە ڕووی جۆری خواردنەکەوە بێ عینەن شت یان لە ڕووی کەمیەتەوە بێ عینەن شت مەشاکیل بۆ مرۆڤەکە دروست دەکات و عینەن شت دەبێتە هۆی نەخۆشی. زۆر باشە ئەو نەخۆشیانەی کە ئێمە پێوە گرفتارین بەهۆی بڕ و ڕێژەکەیەوەیەتی زۆرە یان بەهۆی کوالێتی و جۆرێتیەکەوێتی کامەیە ئێمە زۆر زۆرتر کوشتەی دەستی کام جۆرەیانین؟ هەردوو جۆرەکە تەسیرەکە. بەڵێ. جۆری یەکەمیان بۆ نمونە کەمیەتی خواردنەکە ئێمە هەنێ حاڵەتمان هەیە حاڵەتی هەناوی نییە پەیوەندی هەیە بەسەر حاڵەتی نفسیەتی نەخۆشەکەەوە بیرکردنەوەی نەخۆشەکەەوە ئێمە بەڵێ بالضبط ئێمە لێرەیا زۆر ئاماژەی پێ ناین چکەمەوە تقریبا تۆزە لە بواری منەوە دوورە بەڵام ئەگەر بە سەریعی ئاماژەیەکی پێ بین هەنێ نەخۆشیمان هەیە پێڵێن بۆ نیمونە بۆلیمیا نەخۆشەکە چیەکە لە فترەیەکی زۆر کورتە کە سەلاجەکەی کردەوە هیچی تیا نایەڵێ بە دوو دقە هیچی تیا نایەڵێ ئەمە بە دوو دەقە خواردنێکی خواردووە بەلایەنی خۆیەوە کەم بووە ئەوەیشی کە کەسەکە کە لە دەورێتی ئەڵێ وڵی فەقیرە هیچی نەخوارد ئەمڕۆ لەسەر سفرەکە هیچی نەخوارد بۆ لەسەر سفرەکە هیچی نەخوارد چکم سەلاجەکەی پێش فترەیەکی کەم بە دوو دەقە هەمووی خواردووە زۆر بە سەریعی خوا وای لە یەکامی سانە بەرەو قەڵەویە ڕۆ نەخۆشەکە ئەمە حاڵەتێکی دەروونیە زیاتر بۆی دروستە بێ هەندێ جاریش ئەچێت خۆی ئەڕشێنێتەوە ئینجا بۆ ئەوەی لەم خواردنە زۆری کە بە کاتێکی کەم و لە ماوەیەکی کەماوەری گرتووە و تەحەمولی ناکا ئەوێ جارێکی تر لێی ڕزگار بێ ئەمە حاڵەتێکی دەروونیە زیاتر دروستە بێ ئەمە زۆر نامێنینەوە لە سەری و کوتمان لە بوارەکەی ئەمە تا حدێ دوورترە حاڵەتێکی ترمان هەیە پێڵێن ئەنۆرێکسیا نێرڤۆزە ئەم نەخۆشانە عادەتەن کچی گەنجن و هەست بە خۆیەکە کە ئەم. زۆر جسمی قەڵەوە مع العلم وا نییە قەڵەو نییە کە سەیری خۆیەکە لە ئاوێنە یا جسمی خۆی لێ تێکەچێ پێڵێن disfigurement یعنی شێوەی خۆی زۆر بە قەڵەوە بینێ مع العلم وا نییە کەسەکە خۆی زۆر زەعیفە ئەمە وا ئەکات کە خۆی بە قەڵەوە بینێ خۆی لە خواردن نەگرێتەوە تاکو ئەم نزیکانەش یعنی مشکلەیەکی زۆر زۆر گەورە بوو ئەتوانین بڵین hot topic ێکیش بوو کە زۆر دیراساتی لەسەر ئەکرا مۆزوعێکی گەرم بوو کە زۆر ئاماژەی پێ ئەکرا لە کەناڵەکان و لە بوارە توبەکانە ئەمانە زۆربەی کەڕەت تووشی نەقسی ڤیتامیناتە بن تووشی نەقسی خوێکانی جسمە بن تووشی نەقسی پرۆتیناتە بن چکەم هیچ ناخوا لەبەروی هەمیشە خۆی بە قەڵەوە زانێ و ئازانێ قەڵەویەکی زۆری هەیە. زۆر باشە کەواتە ئێمە چۆن شێوازێکی هاوسەنگ بدۆزینەوە یان چۆن خشتەی خواردنەکانمان ڕێکبخەین تەندروستانە بژین و سوودێکی زۆری لێ ببینین و لەگەڵەوەشا چێژی لێ ببینین؟ بە نیسبەت شێوەی خواردنەوە باشترە هەموو ژەمەکان مرۆڤ نان بخوات بەیانیان نیوەڕان ئێواران ئەوە زۆر غەڵەتە کاتێک کەسێک ئەڵێ ئەڵێ وڵی من دکتۆر ڕێجیمەکەم ئەڵم چۆن ڕێجیمەکەی ئەڵێ من بەیانیان و نیوەڕان نان ناخۆم بەس شەوان نانەخۆم ئەمە زۆر زۆر هەڵەیە بۆ چکم تۆ ئەگەر بەیانیان و نیوەڕان نان نەخۆیت کە ئێوارە نانەخۆیت عەینەن شتی لێیەتەوە وەکو ئەو حاڵەتە نەفسیەی کە یەکەم جار باسمان کرد تۆ دوو ژەم نانە نەخواردووە سەری سێم کە ئیخوات ژەمێکی زۆر زۆرە خوات لە ماوەیەکی کەمە ئەمەوە ئەکات مەعیدە تەحەمولی ناکات زۆر جار مەعیدە کە ئەکشێت زیاد لە حەدی خۆی ئەکشێت دەرگای سوورێنچک ئەکرێتەوە کە دەرگای سوورێنچک کرایەوە وەکو دەرگایەکی ئۆتۆماتیک وایە تۆ چۆن ئەچیتە بەردەمی باڵەخانەیەک دەرگاکەی ئۆتۆماتیکە خۆی ئەکرێتەوە ئەچیتە ژوورێ عەینەن شتە. سورێنچکیش دەرگایەکی هەیە کە خواردنە خۆی ئۆتۆماتیک ئەو دەرگایە ئەکرێتەوە ئەچێت خواردنە چێتە ژوورێ بەڵام کە خواردنەکە هەیە بگەڕێتەوە نایەڵێ بگەڕێتەوە جارێکی تر بەس لەم نەخۆشیەیە کە تۆ زۆرت خوارد لە یەک ژەمە بە عەکسەوە اینجا ئەم دەرچەیە وردە وردە تەحملی نامێنێ مەعیدە زەختی لەیەکە بەهۆی جوڵەی مەعیدەوە جارێکی ترەوە دەرچەیە کرێتەوە و خواردنەکە گەڕێتەوە سەر سورێنچک و نەخۆشەکە تووشی حاڵەتێکی سووتانەوەی سوورێنچکە بێت هەندێک جار سەرەکێشێ بۆ نەخۆشی تریش. لەبەرئەوە باشترە هەموو ژەمەکان بخورێت، ژەمەکان باشترە خواردنەکان تێکەڵ بێت، خواردنی متەنەوع بێ. یعنی لە جۆری پرۆتین، لە جۆری چەوری، لە جۆری کاربۆهایدرایت ئەبێ ئەم جۆرە هەموو خواردنانەی تیا بێت. ئەگەر نا نەخۆشەکە تووشی نەقسی هەنێ ڤیتامین و هەنێ مەشاکیلە بێ. بۆ نمونە ماوەیەک باو بوو لێرە وەکو چاولێکەریەک بۆ ئەوروپا بە ناوی مۆدیلەوە بە ناوی بڵین مافی ئاژەڵانەوە ئەیانوت ئێمە خواردنی ئاژەڵی ناخۆین گۆش ناخۆین ئاژەڵیش گوناحە وەکو ئێمە و ژیانی هەیە و هەرچۆنێک بێ مجموعەیە پاساویانە هێنایەوە کە گوایە نابێ گۆشت بخورێ ئەم کەسانە تووشی نەقسی ڤیتامیناتە بن یەکێک لەو ڤیتامینانەی کە تووشە بن نەقسی ڤیتامین B12 کە حاڵەتێکە ئێمە نەخۆشمان بۆ هاتووە نەیتوانیەوە بڕوا قاچی وا ڕق بووە نەیتوانیەوە بڕوا یان بەملاولایە کەوتووە کە ڕۆیشتووە یان حاڵەتێکی کەم خوێنی زۆر زۆری توش بووە تەنها لەبەر ئەوەی قەناعەتی وا بووە کە نابێ گۆش بخورە ئەم قەناعەتە زۆر زۆر غەڵەتە باشترە خواردنەکان متەنەوع بێ لە هەموو جۆرێکی تیا بێت لەگەڵ ئەوەی کە خواردنەکان متەنەوع بێ و لە هەموو جۆرێکی تیا بێ و باشترە هەموو ژەمێکیش نان بخورێ بەڵام باشترە کەم بخۆیت یعنی زۆر خۆری تیا نەبێ کەمخۆری دایم خۆر باشترە وەک لەوەی یەک ژەم بخۆیت و زۆر بخۆیت. زۆر باشە بوونی سەوزە و میوە میوە و سەوزەمەنیەکان لە ژەمە خۆراکەکانمان یان بۆ نە ڕازاندنەوەی خۆراکەکانمان بە سەوزەمەنیەکان و بە بەرەمە ڕوەکیەکان تا چەند دەتوانێت هاوسەنگێکی باش لە نێوان جۆری خۆراکەکانمان دروست بکات بەتایبەت کە ئێمە کۆمەڵگەیەکین بە کۆمەڵگەیەکی گۆشتخۆر و ئەوە جۆرە بەردەوام مریشک و گۆشت و ئەمە لەسەر سفرەمانە حزوری هەیە. بوونی سەوزە یان بە شێوەیەکی عام یان تەنانەت هەندێ جاریش میوە بە تایبەتی میوە مزرەکان لەگەڵ خواردنە بە تایبەتی خواردنە چۆرەکان ئەمە خۆشببختانە نەوەگەر ئەوەی کە ئێمە وەکو عیلم وەکو زانیاری فێر بووبین بەکاری بێنین لەگەڵ خواردنە چۆرەکانە تقریبا بووە بە مۆدێلێکیش و بۆ بە ئاکار و ڕفتارێکیش کە خەڵک هەر بەکارێ هێنێ ئێستا گەر زۆربەی کەبابخانەکان بچین تۆزێک لیمە و تۆزێک سەوزە لەگەڵا بۆ دایانێن بۆ چکم تۆ ئەم چەوریە ئەم خواردنە قورسەی کە ئەیخۆیت سەوزەکە یارمەتی هەرسەیە میوە مزرەکە عینەن شت بە هەمان شێوە یارمەتی هەرسەیە چکم ترشەڵەکی مەعیدە زیاکات لەگەڵ یا ترشەڵەکەکە زیاتر گۆشتەکەت بۆ هەرسەکات جگە لەمانەش ئەم سەوزە و میوەیە کە جوڵەی ڕیخۆڵە و جوڵەی مەعیدە و ترشەڵەکی مەعیدە و بۆ زیاکات antioxidant ێکی باشە antioxidant مانای چییە؟ ئەم antioxidant انە ئەتپارێزێت لە هەنێک کارلێک کە سەرەنجام لەوانەیە ببێ بە نەخۆشی شێرپەنجە. شێرپەنجەی جا گەدە بێت، شێرپەنجەی ڕیخۆڵە بێت، لەبەرئەوە خواردنی سەوزە و میوە زۆر زۆر باشە بۆ مانەوەی ناوپۆشی ڕیخۆڵە، ناوپۆشی گەدە بە شێوەیەکی تەندروست، هەروەها مانەوەی جوڵەی مەعیدە و ڕیخۆڵە و لەگەڵ خواردنە قورسەکانا باشترە بخورێت بۆ ئەوەی زیاتر یارمەتی هەزم بە. زۆر باش دکتۆر گیان کامانەن ئەو نەخۆشیانەی کە ئێمە ڕۆژانە تووشیان ئەبین بەهۆی جۆر و کوالێتی خراپی خۆراکەکانمانەوە؟ ئەتوانین بڵێین جارێ پێش ئەوەی باسی خراپی خواردنەکان کەین بە شێوەیەکی عام لەبەرەوەی یەکەم کۆئەندام کە بەر خواردنەکەوێ یان بڵین یەکسەر خواردنەکە ئەچێتە ئەو شوێنەوە کۆئەندامی هەرسە بۆیە ئەم خواردنە ئەگەری هەیە لە ناو دەمەوە تەسیر بکات تاکو دەرچەی کۆم زەرەر بە نەخۆشەکە بگەیەنێت ئەگەر ئەگەر بە ناتەندروست بەکاربێت یان ئەگەر بە ناتەندروستیش نەبێت بەڵام کارلێکێکی غەیرە چاوانڕوان نەکراوە بەرامبەر ئەم خواردنە دروست بێ بۆ نمونە ئەگەر نمونەیەک بێنینەوە وەکو خواردنی گەنم خواردنی گەنم جۆ بەڕوو هەرزن لە هەندێ نەخۆشە حاڵەتێک دروستەکە پێڵەن حەساسیەی گەنم ئەم حەساسیەی گەنمە لە ئەو جۆرە خواردنانە دروستێکە کە مادەیەکی تایە پێڵێن گلوتین وا ئەکات نەخۆشەکە تووشی سکچونێکە تووشی ئەوەی ئەک کە نەتوانێت هەندێ خواردن هەزم کات و هەر پێکاتەکانی شی بکاتەوە وەریگرێتەوە بۆ ناو ڕیخۆڵە. یەکەم شت کە دروست دەبێ بۆ نمونە نەقسی ئاسنیان تیا دروست دەبێ بۆ چکەم ڕیخۆڵەکە تووشی حساسیت بووە بەهۆی مادەی گەنمەکەوە چیتر ناتوانێت مادەی ئاسن ڕاکێشێتەوە بە ناوخۆی و کەم خوێنەکەی پێ چارەسەرکە هەر ئاسنێک ئەیەوێ هەڵمژرێ دیواری ڕیخۆڵا بێ بە بەرگریەک بۆی لەبەرئەوەی هەوی کردووە دیواری ڕیخۆڵەکە و ئەڕواتە دەرەوە و بەبێ ئیسفادە. لەبەرئەوە نەخۆشەکەش کە ئەم هەموو ماددەی ئاسن و ماددەی کالیسیۆمە ئەڕواتە ناو پیسێکەوە تووشی سکچوونێکی بەردەوامێکە. لەبەرئەوە شەرت نییە مەسەلەن تۆ بڵێی وەڵای جۆری خواردنەکە ئیلا خراپ بووە بۆیە جاری وایە جسمی نەخۆشەکە خۆی تەحەمولی ئەو خواردنە ناکات ئەبێت بەهۆی نەخۆشی بۆی. زۆر باشە کەواتە کامانەن ئەو نەخۆشیانەی کە ئێمە ڕۆژانە بەدەستیانەوە ئەناڵێنین لە ئەنجامی خۆراکەکانمانەوە؟ زیاترین نەخۆشی نەخۆشی سورێنچک و گەدەیە. بەڵێ. ئەم نەخۆشیانە لە ئەنجامی ڕاستەخۆ لە ئەنجامی خواردنەوە دروست دەبێ. هەنێ خواردنمان هەیە ڕاستەخۆ تەسیرەکاتە سەر سورێنچک خۆی بۆ نمونە خواردنە گەرمەکان خواردنە خواردنە تونوتیژەکان وەکو بیبەری تون وەکو بەهارات ئەم خواردنانە زۆر جار بەڵێ پەقلەمەنیەکان زیاتر لە نەخۆشی کۆڵۆنا بالضبط تەسیرەکات بۆ چکۆم غازاتێکی زۆر دروست دەکات کە غازاتی دروست کرد نەخۆشەکە سکێ ئاوسێ ڕیخۆڵەکانی ئەکشێ ڕیخۆڵی ئینسانیش خۆی گەورە حاسەیەکی تا دروست کردووە وەکو سێنسەرێک وایەتایە کاتێک کە ڕیخۆڵەکە زیاد لە حەدی خۆیەک شێت حاسەی ئازاری تایە نەخۆشەکە هەست بە ئازارەکە هەست بە پێشەکات ناڕەحەتێکات ئەگەر بینەوە سەر سورێنچکەکە، سورێنچک کە ئەم خواردنە تونوتیژانە خۆی لەوانەیە هەر تونوتیژەکەی بۆ خۆی ڕاستەخۆ تەسیری تێبکات و عەزێتی بە یان خواردنە گەرمەکان ڕاستەخۆ عەزێتی بە هەنێ جار ڕاستەخۆ عەزێتی نایە نا ڕاستەخۆ عەزێتەیە بە چ شێوەیەک نەخۆشەکە کە خواردنەکە ئەخوات ترشەڵۆکی مەعیدەی زیاد دەبێ ئەو دەرچەی کە پێشتریش ئاماژەمان پێیا وتمان لە بەینی گەدە و سورێنچکایە ئەم دەرچەیە شل ئەکاتەوە وا ئەکات ئەم ترشۆڵەکەی مەعیدە کە مادەیەکە تەقریبەن وەکو تێزاب وایە ئەڕاتەوە جارێ مەبەستم لە تیژیا وەکو تێزاب وایە نەوە وەکو لە پێگاتەیە چکم دوو پێگاتەی جیاوازن ئەم KCl ئەو مادەیەکی ترە کە گەڕێتەوە ئەم ترشەڵەکە سەر سورێنچک سورێنچک تەحملی ناکا سورێنچک بە خوای گەورە وای کردووە شتێکی ناسکە تەنها وەکو شوێنێک بۆ تێپەڕبوونی خواردن کردێتی بەڵام گەدە نا گەدە خۆی تەحەمولی ئەو ترشەڵەکە زۆرە ئەکا کە ترشەڵەکەکە ئەگەڕێتەوە سەر سورێنچک وا ئەکات نەخۆشەکە هەست بە سووتانەوەیەکی زۆر ئەکات لێرەیە ئەیکا بە برین سورێنچکێ بێ بە برین ئەم خواردنانە وەکو چی وەکو هەر خواردنێک کە کافاینی تیابێ زیاتر خواردنەوەشمان هەیە کافاینی تیابێ وەکو چا وەکو قاوە وەکو بیپسی ئەم کافاینە ترشەڵەکی مەعیدەت بۆ زیاد دەکا ئەمەیە کە خەلەل دروست دەکا دوو دەرچەی سورێنچکی شلەکاتەوە ئەم دوو حاڵەتە ئەبێتە ئەوەی کەوەی سورێنچکەکە تووشی داخوران و تووشی هەوکردن و تووشی هەندێک جار بریناری و سەربکێشە بۆ نەخۆشی تریش. بە هەمان شێوە ئەم خواردنانە لەوانەیە لە گەدەشە هەمان زەرەر بگەیەنێت لەوانەیە لە دوانزەگرێشە هەمان زەرەر بگەیەنێت وەکو باسمان کرد خواردنەکان بە شێوەیەکی عام کە زەرەرەگەیەنن خواردنی سوورەوە کراوە زۆر خواردنی سوورەوە کراوە باش نییە چکەم لە ناو ڕۆنێکا سوورێکێتەوە خواردنەکە تا حدێک نەرمونیانی تیا نامێنێ ئەبێ زیاتر ڕیشاڵە و ڕق ئەبێ کە ڕق ئەبێت بە تایبەتی ئەگەر زیاد سوور بکرێتەوە لە ناو ڕۆنەکەیە هەم ڕۆنەکە خۆی بۆ خۆی زەرەرەیە هەم خواردنەکەش بۆ ڕقیە. زەرەر ئەیا. بۆ نمونە ئەگەر نمونەیەک بێنینەوە سنگی مریشک سنگی مریشک بە تەبیعەتی خۆی وشکە وشکێکی تایە کە تۆ ئیخیتە ناو ڕۆنەوە سوورێکیتەوە تا حدێک ئەونەی تر ڕق ئەبێت کە ئەی خۆیت ئەم سوورێنچکە عەزێتە یا چکە وەکو وتمان ئەم دەرچەیە زۆر زۆر ناسکە لەبەرەوە ئەبێت زۆر جارە بێتە بۆی هەویکردنی سوورێنچک. زۆر باشە دکتۆر هەرچەندە ئێمە باس پەیوەندی بە ئێمەوە نییە بەس من خۆم وەکو خۆم سیازدە ساڵە نەخۆشی مەعیدە وەکو ئەڵێ قورحەی مەعیدەم هەیە دکتۆر کە نازۆری بۆ کردم گوتی بڕۆ پڕ بە شارە بیبەری تون و فاسۆلیا ئەم شتانە بخۆ بەڵام تەنها شتێکە دەێنێتەوە قەلەقی و خەفەتە لای هەر دکتۆرێک هێناوی دەڕۆی زۆربەی زۆری نەخۆشیەکانی ئێمە دەگەڕێتەوە بۆ قەلەقی و خەمۆکی واتە قەلەقی و خەمۆکی دەبنە هۆکار یان دیاریکردنی ئەوەی کە من ئایا خواردنێک خراپە بۆ مەعیدەم یانە مەبەستمێ ئەمان دەبنە پێشەنگی ئەم خواردنانە کە مەعیدە ئازار بدا یان چی ئەمە پەیوەندی چییە چۆن ئێمە جیاوازی بکەین لە نێوان ئەوەی کە خۆراک و قەلەقی و خەمۆکی لە لایەکی ترەوە نەبنە مایە ئەوەی کە ئازارمان پێ بگەێنن خواردنەکان هەنێ جار خۆیان زەرەریان نییە بیرکردنەوەی ئینسانەکە بزەبت زەرەرەگەیەنێ چۆن بیرکردنەوەی ئینسان زەرەرەگەیەنێت بە ناوسک و بە ڕێخۆڵە ئەم جۆرە نەخۆشیانە پێڵن psychosomatic disease. Psychosomatic disease ئەو نەخۆشیانەیە کە ڕەبتەکاتەوە لە بینی دەروونی نەخۆشەکە و لە بینی لاشەی نەخۆشەکەیە. چۆن ڕەبتەکاتەوە؟ مێشکی ئینسان هەموو جوڵەی ئینسانی بەدەستە. هەموو جوڵەی ئینسان من ضمنهم جوڵەی ڕیخۆڵە و گەدە. کاتێک کە ئینسانێک خەفەتە خوا قەلەقییەکی هەیە بیرەکاتەوە جوڵەی ڕیخۆڵە و مەعیدەی تێکەچێ بە هەمان شێوە دەردانی ترشەڵۆک و ئەو ئینزایمانەی کە زەرورە بۆ هەرسکردنی خواردنەکە عەینەن شت بە هەمان شێوە تێکەچێ. کاتێک کە نەخۆشەکە خواردن ئەخوات جوڵەی مەعیدەی و جوڵەی ڕیخۆڵەی وەکو پێویست نییە. بۆیە کە ئەم جوڵەیە خەلەلی تێکەوت خواردنەکە وەکو پێویست هەرس نابێ. چۆن؟ عادەتەن ئێمە ئەبینین مەسەلەن کە لە یەکێک تەعزەیەکێ بێت یەکێک خەمباریەکێ بێ خواردنەکەشی بۆ هێنێن ئەڵێ بەخوا دڵم گیراوە هیچم بۆ ناخورێ خۆ ئەمە دڵ نەگیراوە بەڵام کوردەواری ئێمە ڕاهاتوون بە گەدە ئەڵێن دڵ ئەمە دڵی نەگیراوە جوڵەی مەعیدەی لە ئیش کەوتووە ئەونە خەفەتی خواردووە مێشکی مەشغوڵ بووە بە شتێکی ترەوە ئیعاز باش نانێرێ بۆ گەدە یان ئیعازێکی غەڵەتە نێرێ بۆ گەدە گەدە لە ئیشەکەوێ ئەو جوڵەی کە شێوەیەکی کرمە یان شێوەیەکی ئاشە خواردنەکە ئاڕە ئەم جوڵەیە نامێنێ کە نەما خواردنەکە هەرچێکە خوارد دوو کەوچکە خوارد دەڵێ وەڵای تێرم خواردەوە بۆم ناخورە یان هەنێ جار جوڵەی ڕیخۆڵە لە ئیشە خات کاتێک جوڵەی ڕیخۆڵە لە ئیش کەوت نەخۆشەکە چی لێت عەینەن شت تووشی سوء هەزمە بێت وەکو لە پێشا باسمان کرد نەخۆشەکە وای لێیە غازاتی بۆ دروستە بێت لە ناوسکیا حاڵەتی پێچی بۆ دروستە بێت تەشەنوجێکی عەزەلی ناو ڕیخۆڵەکانی بۆ دروستە بێت چۆن شان و مل تەشەنوجەکات یان یەکێک دوای یاریکردن قاچی تەشەنوجەکات پشتی تەشەنوجەکات ڕیخۆڵەش هەمان شێوەی لێیە کاتێک کە بیرکردنەوەیەکی ناتەندروستێ بێ ڕیخۆڵەکان کرژە بێ ئەم ڕیخۆڵە کرژ بوونە وا ئەکات ئازار دروست کات، غازات دروست کات، پێچی ناوسک دروست کات و نەخۆشەکە وا لێ بکات کە هەست بە نەخۆشیەکی زۆر بکات. بەچی چاکە بێت؟ تەنها شتیش بۆ چاکبوونی ئەوەیە بیرکردنەوەیەکی تەندروستی هەبێت، واز لەو قەلەقی و بیر خەمۆکیە بێنێ کە هەیبوو. دکتۆر نەخۆشی شەکرە و زەخت و جەڵدە و کۆمەڵی نەخۆشی باومان هەر لە کۆمەڵگەی خۆمانە پەیوەندیان چییە بە خۆراکەوە؟ خۆراک هیچ ڕۆڵێکی هەیە لە دیاری کردن یا زیاد کردن یا تەشەنەسەندنی ئەم جۆرە نەخۆشیانە؟ یەکەم جار باسی شەکرەو کرد. بەڵێ. شەکرەکە ئێمە دوو جۆرمان هەیە. یەکێک لەوانە جۆری یەکەمی شەکرەیە. دیراسەکان وایان دەرخستووە کە گوایە چکم ئەم ئەم جۆرە شەکرەیە لە مناڵا ڕۆیە ئەڵێ ئەو مناڵانەی کە کاتی خۆی بە مناڵی شیری مانگایان دراوەتێ ئەم مناڵانە زیاتر معەڕەزن بۆ ئەوەی تووشی شەکرەی جۆری یەک بن. بەڵێ. بۆ ئەوەیان تەقریبەن دیراسەکە زۆر ڕوون نییە، زۆر ئاماژەی پێ نەیاوە بۆچی وایە، بەڵام لەوانەیە پێکهاتەی شیری مانگا فەرقی هەبێ لەگەڵ پێکهاتەی شیری دایکە لە ڕووی ڕێژەی چەورییەوە، چەوری زیاترە شیری مانگا لە شیری دایک، ئیحتیمالە سەبەبێک بێت لە هۆکان کە مناڵ ئیحتیمالە تووشی شەکرەی جۆری یەک بێ بەهۆی ئەوەی کە شیری مانگای خواردووە. ئەگەر بێینە سەر شەکرەی جۆری دوو، لە شەکرەی جۆری دووە زۆربەی ئەو نەخۆشانەی کە تووشی شەکرەی جۆری دوو ئەبن ڕاستە ویراسە تاسیری هەیە بەڵام یەکێکی تر لە سەبەبە ڕەئیسیەکان لە هۆکارە ڕەئیسیەکان بوونی خواردنێکی زۆر و قەڵەویە عادەتەن شەکرەی جۆری یەک زەعیفن بەڵام شەکرەی جۆری دوو قەڵەون زانست چۆن ئەمەی ڕوون کردوتەوە ئەڵێ کاتێک کە نەخۆشەکە بە بەردەوامی خواردنە خوا قەڵەوە بێت ئەم قەڵەویە وای لێ ئەکات خانەکانی جسمی چیتر حەساس نەبن بەرامبەر ئەو ئینسۆلینەی کە پەنکریاس دەری ئەیا. چۆن حەساس نەبن بەرامبەر ئەو ئەو ئینسۆلینە ئەگەر جەنابەت نمونەیەک بێنینەوە بۆی بینەرانی خۆشەویستی شتێ بگەن کۆنتترۆڵێک کاتێک کە تۆ بەدەستەوەیە ئەگەری هەیە کۆنتترۆڵەکە هیچ زەرری نەبێ و هیچ عیبی نەبێ بەڵام تەلەفیزۆنەکەی کە تۆ داوناوە بەردەمی reception ەکەی گیراوە، receptor ەکەی گیراوە، کە تۆ کۆنترۆڵەکە ئیشیشی پێکەی ئەگەر ئەو خاڵەی کە دانراوە بۆ ئەوەی ئیعازی کۆنترۆڵەکە وەرگرێ گیرابێ ئیش ناکا. ئینسۆلینەکەش بە هەمان شێوەیە لەوانەیە ئینسۆلینەکە عیبی نەبێ بەڵام ئینسانەکە ئەونە قەڵەو بووە لە ئەنجامی زۆر خواردنە ئەم receptor انە ئەم sensor انە ئیش ناکەن وای لێ کردووە چەورێکە هەمی گرتووە و ئیش ناکات بۆیە کە ئیشی نەکرد وەکو ئەوەی ئینسۆلین لە ناو جسما نەبێت نەخۆشەکە تووشی شەکرە ئەبێت ئەگەر لایەنێکی تری لێک بینەوە ئەڵێ نەخۆشەکە کاتێک کە زۆر ئەخوات ئینسۆل کات ئەم خانانی پەنکریاس هیلاکە بن بە بەردەوامی بۆ چکەم نەخۆشەکە زۆری خواردووە پێویستی بە ئینسۆلینێکی زۆرە پێویستی بە ماندووکردنی پەنکریاسە بۆ ئەوەی ئینسۆلینێکی زۆر دەربا هەموو هیلاکبوونێکیش لە ئەنجاما مردنی خانە و هیلاکبوونی خانەی تیایە، وا ئەکات چیتر پەنکریاس نەتوانێت ئینسۆلینێکی زۆر دەربا، بۆ ماوەیەکی زۆر ناچار وردە وردە ئینسۆلینەکەی کەمەکاتەوە و نەخۆشەکە بە هەمان شێوە تووشی شەکرە ئەبێتەوە. کەواتە هەم شەکرەی جۆری یەک تاسیری خواردنی لەسەرە، هەم شەکرەی جۆری دوو تاسیری خواردنی لەسەرە. ئەو نەخۆشیانەی تر جەڵدە و شێرپەنجە و زەخت و ئەوانەی کە لە کۆمەڵگەی ئێمەدا باون و ڕۆژانە خەڵکێکی زۆر بۆیانەوە دەمرێ یان بۆ منە تووشی حاڵەتێکی نەخوازراوە بێ ئەمانە هیچ خۆراک هیچ ڕۆڵێکی هەیە لە دیاریکردنیانە؟ تەقریبەن فشاری خوێن بەرزبوونەوەی فشاری خوێن کە لای خۆمان پێی ئەوترێ زەخت بەهەمان شێوە ئەو شێوە خواردنە ناتەندروستانەی کە پێشتر باسمان کرد هەر بۆ شەکرەش باسمان کرد زۆر خواردن و قەڵەوی ئەبێتە هۆی دروستبوونی فشاری خوێن زۆر لەسەری نامێنینەوە ئەوەی کە پێم خۆشە لێرەیە ئاماژەی پێ بکەم چکم چەند ڕۆژێکیش پێش ئێستا یادی شێرپەنجە بوو بەڵێ یادی شێرپەنجە بوو من پێم خۆشە لێرەیە باسی جگەرە و خواردنەوە کحولیەکان بکەین بەڕاستی جگەرە لەو شوێنەی کە نەخۆشەکە بەدەستیەوە بە پەنجەیەوە ئیگرێوەی خاتە سەر لێوی احتیمالە تووشی شێرپەنجەی کات تاکو بەشە دوورەکانی کە شێرپەنجەی میزەڵانە ئەگەری هەیە کە شێرپەنجەی پرۆستاتە ئەگەری هەیە ئەمانە دروستی کەن ئەوە چ جای ئەوەی کە ئەو شوێنانەی کە ڕاستەوخۆ بەرکەوتەی هەیە وەکو کۆئەندامی هەناسەدان لە لوتێوە لە دەمێوە لە قوڕگیەوە من نەخۆشم هەبوو لە ناو قوڕگیا سەرەتان دروست بووە کە یعنی زۆر زۆر کەم بینیمە بەڕاستی یەک نەخۆش بوو هەر بە بۆنێکی پیسی ناودەم کە سێرم کرد سەرەتانی تیا دروست بوو وتم ئەم نەخۆشە جگەرە کێش بووە تیان بەڵێ جگەرە کێش بووە لەبەرەوە ئەم جگەرە کێشانە ئەگەر ئێمەش زەمینەکەین لێرەیە زەرەر لە کۆمپانیاکانی تیجارەتی جگەرە نێین جگەرەکە خۆی لێی نووسیوە خۆی لێی نووسیوە یعنی مەفروض ئەگەر ئەگەر ئێمە لە دووریشەوە بینی و نەیناسین ئەو خۆی ناساندووە پێمان بۆی نووسیویت ئەم من ئەبمە هۆی ئەوەی کە بتکوژم یعنی ئێستا هەندێک جگەرە نی نووسیەوە کە من تووشی شێرپەنجە دەکەم ڕاستەخۆ یعنی ئەنجامەکەی یاویتە تێ نووسیوێتی Smoking will kill you. هەموو کاڵایەکیش هەمیشە ڕیکلامی ئەوە کا کە من باشترینم و سوودی باشم هەیە کەچی جگەرە خۆی ئەوەشی لێ نووسیوە. بە تاکید بازێکیان نووسیویانە تووشی شێرپەنجە دەکات بازێکیان نووسیویانە تووشی نەخۆشەکانی بۆرەکانی دڵ دەکات بۆرەکانی خوێن دەکات جان بۆری خوێنە شەر نییە لە دڵا بێ احتیمالە لە مێشکا بێ احتیمالە لە قاچا بێ زۆر لەوانەی کە ئەیبینی قاچێکی بڕاوەتەوە جگەرەکەی پێیە ئەوە ئەو جگەرەی کە بەدەستیەتی هەر هۆی بڕینەوەی قاچێتی لەبەرەوە تۆ ناکرێت یەک ینی یەکێک پێت بڵێ بڵێ من ئەتکوژم تۆر بڵێ وڵی من هەر هاوڕێی تۆم یعنی ئەگەر هاوڕێیەکیش بێ هاوڕێیەکی خراپە تاکو زوو نەجاتت بێ لە دەستی باشترە یعنی ئەوە ئەوە وەکو جگەرە وەکو خواردنەوەی کحۆلیەکان و خواردنەوەی می بە هەمان شێوە عینەن شتۆ نێرگەلەش هەمان لەوە چێت لە جگەرە خراپترە نێرگەلە؟ بە تەئکید. بۆ بۆ لە جگەرە خراپترە؟ ڕاستە نێرگەلە شوێنێکی تایبەتێوێ هەرچەند ئێستا ئەوی شوێنی تایبەتی نەماوە شتێکی بچووکیان پێ ئێستا لە ناو سەیارەکە هەیە بالضبط شوێنی تایبەتێوێ یعنی وەکو خۆیان ئەڵێن جەوی تایبەتێوێت بەڵام خەتەریاتی لە چیایە کاتێک کە هەر نەخۆشێک یان هەر کەسێک یاد پێشەوەی نەخۆشیش بکەوێت یەک سەعات جگەرە کێشەوە کۆیە یەک سەعات نێرگەلا کێشەوە کۆیە 300 جگەرەی کێشابێت ڕاستە یەک سەعات بزانە چەند ئەکات یعنی بە یەک سەعات ئەو 300 جگەرەی کێشاوە یان هەنێ دیراسەکان جیاوازە بازێکی ئەڵە 100 جگەرەی کێشاوە ئەگەر ئەگەر نێرگەلا زەرری لە جگەرە زیاتر نەبێ کەمتر نییە بۆ؟ یەکێکی تر لە زەرەرەکانی کە فەرقی هەیە لە جگەرەیە ئێمە وتمان با زۆر چکم خۆیان وەسفی خۆیان کردو بە ئێمە وەسفیان نەکەین نێرگەلە لە بینی چەند کەسێکە تەداولی پێ ئەکرێ بە تایبەتی لەم وەرزەیە کە ئێمە ئینفلۆنزای بەرانزمان هەیە ئینفلۆنزای باڵندەمان هەیە ئەم حاڵەتانە لەم وەرزەیە زیاتر دروست دەبێ گواستنەوەی نێرگەلەکە لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەگەری گواستنەوەی ئەم نەخۆشیانەی هەیە، تەنانەت نەخۆشی سیلیش، دەرکەوتووە ئێستا یەکێک لە سەبەبەکانی سەرهەڵدانەوەی سیل لە ئەوروپا لە دوای بڵاوبوونەوەی نەخۆشی ئایدزەوە، ئایدز یەکەم سەبەب بوو کە وای کرد جارێکی تر سیل لە ئەوروپا بڵاو بێتەوە لە ئەمریکا بڵاو بێتەوە چکم بنەبڕ بوو، ئێستا ئەڵێن یەکێکی تر لە سەبەبەکانی بڵاوبوونەوەی نێرگەلەیە. ئەم دوو ئەم دوو شتێک کە باسمان کرد هەم جگەرە و هەم خواردنەوە کحولیەکان سەبەبی ڕەئیسی شێرپەنجە لەمڕۆدا ئەتوانم بڵێم ئەوەیە هەرچەنە من بە داوای لێبردنەوەەوە بە داوای ئیجازەش لەو برادرانی کە لەم بوارە ئیشەکەن بەس من بۆ خۆم کە بینیومە زۆربەی سەبەبەکانی جگەرە و مەشروب بوو. زۆر باشە دکتۆر کۆمەڵێ خواردنی ترمان هەن بەردەوام شارەزایانی بواری تەندروستی وەکۆڵی ئاگاداری بە خەڵک ئەدەن خوێ و شەکر و لیمۆدۆزی و چەوری و کۆمەڵێ شتی دیکە هەن ئەمانە چ زەرەرێ بە تەندروستی مرۆڤ ئەگەیەنن و لە ڕووی هەناویەوە بۆ منە ئایا هیچ زیانێک هیچ کاریگەریەک هیچ لێکەوتێکیان لەسەر تەندروستی و هەناوی مرۆڤ هەیە؟ باشترە هەموو شتێک بە ڕادەی خۆی بێ. کورد قسەیەکی جوانی هەیە پێشینەمان ئەڵێن هەموو شتێک بە خوێ خوێش بە مانا ئەم جۆرە شتانە بزەبت باسی خوێی کردووە تقریبا ئەم خواردنە وردە سپیانە باشترە هەمووی لە ڕادەی خۆی بەدەر نەکات ئەگەر لە ڕادەی خۆی بەدەری نەکرد من پێم وانە ئینشاءڵا هیچ زەرەرێک بگەیەنێت جوڵانیش ئەوەمان بیر نەچێت هەموو خواردنێکە ئی خۆیت ئەگەر جوڵەی بەدوایە بوو پێم وانە زەرەر وەرزش شەرت نییە وەرزش بێ لەوانەیە پیاسەیەک بۆ نمونە ئێمەوە نەخۆشانی کە شەکریان هەیە زۆر پێیان ناڵێن لەوانەیە ئافرەتێک بێ قەڵەوە و یان مەسەلەن لەوانەیە تۆزێ ڕێکاری وەرزشکردن بۆ ئەو قورس بێ یان چوونە دەرەوەی قورس بێ پێڵین ئەڵین لە ماڵەوە یان لە سەربانەکەتا یان لە گەڕەکەکەتا وەرە دەرەوە لە هەفتەیەکە پێنج ڕۆژ نیو سەعات کەمتر پیاسە مەکە یعنی نیو سەعات زیاتر بە واتایەکی تر پیاسە بکە ئەمە بۆ چییە؟ بۆ ئەوەی ئەو خواردنە جارێکی تر هەرس بێتەوە، هەر خواردنێکی زیان بەخشی هەیە ڕیازەکە وای لێ بکات کە جوڵەی خانەکان زیاد کا، خانەکان زیاتر بتوانن لەو پاشەڕۆیە نەجاتیان بێ بیکەنە دەرەوە و مرۆڤەکەش عەینەن شت کە هەموو جسمی لە خانە پێکهاتووە لە کۆتادا هەموو ژارەکان بکاتە دەرەوە ئەوی کە زیان بەخشە بیکاتە دەرێ. زۆر باشە دکتۆر جەنابت لە سەرتا فەرمووت کە کابرا ڕێجیمەکا بەونە بەیانی نیوەڕۆ هیچ ناخوا بەڵام ئێوارە ئەوەندە خواتەوە هەقی ئەوەیش دەکاتەوە و شەویش خراپترە لەبەری کە بەسەریەوە ئەنووس ئەخەوێ من مەسعود محەممەد کە لە پێشەکە ئاماژەم پێکرد یەکێکە لەو کەسانەی کە 276 ڕۆژ لە ژیانیا بەسەر یەکەوە بەبێ پچڕ پچڕ بە ڕۆژوو بووە تەمان ئەڵێ من خۆم مسلمانم بەڵام نایکەمە منەتێک بڵێم وەکو عیبادەتەکە تەنها لە ڕووی تەندروستیەوە ڕۆژوو ئەگەر بەو شێوەیە بێ کە جەنابت فەرمووت ئێوارە بەربانگ نەکاتەوە ئیتر هەقی نیوەڕۆ بەیانیش بکاتەوە ئەوەندە بخوا کە تووشی دەیەها نەخۆشی تری بکە چ گرنگێکی بۆ تەندروستی ئەمە هەیە وەکو دروستکردنی بەربەستێ لە بەردەم ئەو هەموو خۆراکەی کێمە ڕۆژانە ئیخۆین. ئەگەر ڕۆژوەکە بە شێوەیەکی تەندروست بێ چکم هەموو شتێک ئەبێت شێوەکەی بزانی چۆنە بێگومان. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێت ئەفەرمێت مەعیدەتان بکەن بە سێ بەشەوە ئەم مەعیدە کردن بە سێ بەشەوەیە خوای پێغەمبەر دیاری نەکردووە بفەرمێت ئەگەر یەکێک بە ڕۆژوو بوو قەی ناکە نەیکا بە سێ بەشەوە ئەمە عامە لەفزێکی عامە ئیجماع ئەکرێ بۆ هەموو ژەمەکان تۆ ئەگەر یەک ژەمیش نان بخۆی باشترە بەشێکی بۆ خواردن بێ بەشێکی بۆ ئاو بێ بەشێکی بۆ هەوا بێ بەشێکی بێڵیتەوە بۆ هەوا زۆر جار ئەوە هەر وەکو نکتەیەکی خۆش کە ئێمە ئەشعە بۆ نەخۆشەگرین پەڵەیەکی ڕەش دەرەکەوێت ئەم پەڵەیە غازێکە لە ناو مەعیدەیە غازێکە لە ناو مەعیدەیە ئەم غازە نەخۆشەکە زۆربەی کە ڕدەیاڵە دکتۆر توخوا ئەو پەڵە ڕەشە چیە بەخوازی ڕێی پێ کردو ئەم پەڵە ڕەشە پەڵەیە کە لە ناو مەعیدەیە دروستە بێ بەشێکە لە غازی ناو گەدە کە نەخۆشەکە ئەگەر زۆر بخوات ئەم غازە وای لێیە نەخۆشەکە قرقێنە ئەیات حاڵەتێک دوو لە ڕوتان قرقێنە ئەیات ئەو غازەیە یەتە دەرەوە ئەونەی تێکردووە مەجای ئەو غازە نەماوە پێغەمبەر خۆ ئەشعەی نەبووە ئەو کاتە بیبینێ نازوریشی نەبووە بزانێ مەعیدە غازی تایە بەڵام دیارە خی گەورە فێری کردووە کە مەعیدەش غازی تایە باشترە لە حەدی خۆی زیاتر خواردنی تێنەکەی بۆ ئەو غازە نەیەتە دەرێ. بەڵێ کەواتە بە ڕۆژوو بوون شتێکی باشە گە بە ڕێگە تەندروستەکەی بێ. بە تەئکید چونکەم ئێستا ئێمە لە ئەوروپا و لە وڵاتەکانی شەرقی ئاسیا وەکو مالیزیا و ئیندۆنیسیا و تاکو فلیپین و وڵاتە نائیسلامیەکانیش fasting center هەیە پێڵێن یعنی سنتەری بە ڕۆژوو بوون بەڵام نەوەک بە مانای بە ڕۆژوو بوون چۆن ئەڵێی نان نەخواردن بە مانایەکی تر بڵێن بە مانای ئیسلامیەکە ینی بە ڕۆژوو بوونە نان نەخواردنە ڕێنماییان ناتێ کە نان نەخۆن، فەترەیەک نان نەخۆن، بەپێی ڕێنماییە جیاوازەکان و بەپێی نەخۆشیە جیاوازەکان، ئێستا سەنتەری زۆر زۆر گەورە هەیە کە بە شێوەیەکی تەندروست ڕێنماییەکات بۆ ڕۆژووگرتن، بەڵام ڕۆژووگرتنێک نا کە لەبەر خوای گەورە بێ، تەنها لەبەر تەندروستی. بە تاکید ڕۆژووگرتن شتێکی زۆر زۆر باشە. خوایەکەش لەوە چێت بۆ تەندروستی مرۆڤ بێ. بە تاکید چکم خوای گەورە لە ئاخیرەکەیا فەرمێ چیت کە باشی ڕۆژووەکە یرید الله بكم اليسر ولا یرید بکم العسر کەواتە خوای گەورە ئاسانکاری بۆ تۆ کات کە ئەفەرمێت ڕۆژوو بگرن یان لە هەر لە ڕۆژوە ئەگەر یارمەتیم بێ ئەفەرمێت وإن تصوموا خير لكم ئەگەر بە ڕۆژوو بوون خێرە بۆتان تاکید ئەم خێرە خێری دنیایی و قیامەتیشە تەنها قیامەتی نییە چکم خی گەورە پێشەوەی ئاماژە بە عیبادەتەکانی خۆی بات، گرنگی بە عیبادەتەکانی خۆی بات، گرنگی بە مرۆڤایەتی مرۆڤەکان ئەیات. زۆر باشە دکتۆر جەنابت لە سەرتاوە ئاماژەت بۆ کرد کە ئەمە ڕێڕەوێکی هەڵەیە کە کۆمەڵێک کەس زەن پێ خۆیان ناو ناو نەباتی و ڕووەک خۆرەکان هیواشمان هەیە ڕووەک و سەوزەمەنی و میوەکان لە سەر سفرە و لەسەر خوانەکەی زۆر بە شێوەیەکی کەم یانی ئەتوانین بڵێین تەنها شلە و برنج و گۆشت و ئەم شتانەیە مەبەستمەوەیە چۆن ئێمە بتوانین بە هاوسەنگی خزمەتی هەردوولا بکەین یان هەردووکی بەکاربێنین لە ژەمە خۆراکەکانمانە؟ ئاماژەمان بەوانەیە کە تقریبن بڵین گۆشتەکە ناخۆن زیاتر ڤیتامین B12 مەشاکیلیان بۆ دروستەکە چکم تەنها تەنها و تەنهای source ی یان بڵین سەرچاوی ئەم ڤیتامین B12 بەرهەمە گیانەوەریەکانە لە ڕووەکەکانا تیای نییە. ڕووەکەکە ئەبێت چەند حاڵەتێکی بەسەرا بێت ئنجا ئەتوانێت ڤیتامین B twelve بە یارمەتی هەندی بەکتریا دروستی کا. ئەگەر نا B twelve لە ڕووەکەکا نییە. ئیلا لە بەرهەمە حەیوانیەکانایە وەکو گۆشت، وەکو شیری حەیوانەکە، وەکو ماسی، وەکو هێلکە ئەلەم شتانەیە. بە هەمان شێوە ئەگەر بینە سەر سەوزەکە نەخواردنی سەوزە و میوە باسمان کرد وتمان ئەبێتە هۆی ئەوەی کە نەخۆشەکە جوڵەی ڕیخۆڵە و جوڵەی گەدەی کەم بێتەوە درەنگتر بتوانێت ئەم خواردنە هەرسکە پاشان خواردنەوە ڕیشاڵەکانی تایە نایەڵێ قەبزی دروست بێت و کات نەخۆشەکە بە ئیسراحەت بتوانێت لەو پاشەڕۆیانی کە لە ناو گەدەیەتی ڕزگاری بێ جگە لەمە نەخواردنی میوە لەگەڵ سەوزەیە بە شێوەیەکی گشتی ئەبێتە هۆی دروستبوونی قەڵەوبوون قەڵەوی دروست دەکات کاتێک ئەو کەسانە بینی زۆربەی ئەوانەی کە قەڵەون ئەڵێ کاک دکتۆر خۆ من بەخوا هیچ ناخۆم برنجە خۆم و تەواو کە لێی ئەپرسی ئەڵێم ئەی مەس بۆ نمونە ئەی ماسی ناخۆی ماسی یەکێکە لەوانی کە ئەڵێ نەوەڵا دکتۆرکیان بۆنەکەشی بێ بەسەرما هەرم کوژێ ئەڵێ ئەی سەوزە ناخۆی نە بەخوا دکتۆر حەزم لێ نییە ئەی میوە نە بەخوا دوژمنم میوەیە ئەمە وای کردووە کەسەکە قەڵەو بێ شەرت نییە شتێکی زۆر زۆر چەوری خواردبێ بە بەردەوامی شتێکی زۆر زۆر باشی خواردبێ بە بەردەوامی تەنها شت من زۆربەی کە ڕەت کە ڕەچاوم کردووە لە نەخۆشەکانە سەوزە و میوە کەمە خۆن ماسی کەمە خۆن لەگەڵیشیا جوڵەیان کەمە جوڵەکەیان وەکو پێویست نییە بۆیە ئەبێتە هۆی قەڵەوی و نەخۆشی. زۆر باشە دکتۆر لە ماوەی ڕابردوودا شارەزایەکی بواری خۆراکم بانگێشتی بەرنامەکەم کرد باسی گرنگی ژەمی بەیانیانی کرد و دەستخۆشی لەو دایکانەش ئەکا کە بەر لەوەی منداڵەکەی بچێتە قوتابخانە ژەمێکی متەنەوع و هەمەڕەنگ و هەمەجۆر لە زەیتون و لە جۆرە شیرەمەنیەکان و لە نان و لە گوێز و لەم شتانە پێشکەشی منداڵەکە کا چونکە پێی وایە باشترین و بەسوودترین ژەمی مرۆڤە کە ئەگەر بەس بەیانیانیش بخوا گرنگی بە ژەمەکانی تر نەدا بۆی کافیە ژەمی بەیانیان چ گرنگیەکی هەیە بۆ تەندروستی ئێمە؟ زۆربەی کەس گلەیی ئەوە کات ئەڵێ ئەڵێ کاک دکتۆر من بەیانیان هەڵەسم نانم بۆ ناخورێ ئێمە پاشترە جارێ لێرەوە دەست پێ بکەین بزانین بۆچی بەیانیان نانی بۆ ناخورێ طبیعی ئەم دانیشت شەوان تاکو درەنگ شەو برسیە بێت ئەچێ نانەخوات کە نانی خوارد بەسەریان نووسووە ئەم کەسە بەیانی کە هەڵەسێ هەست بە برسێتی ناکە بۆ چکم خۆراکەکە بزڵبەت زۆر هەرس نەبووە لەبەرەوەی ئینسانەکە جوڵەی نەبووە چکم جوڵی گەدە و جوڵی ڕیخۆڵاش بە جوڵەی ئینسانەکەوەیە ئەو کەسانی کە خوا پەنامان بەت کە تووشی حاڵەتێکی شەلەل بوون کە هەر لە مناڵیەوە شەلەلیان هەیە زۆر بەیانی ئەڵێ کاک دکتۆر زۆر سکم بە بەردەوامی غازاتی هەیە ئیزعاج مەکە بۆ ڕاستە ئەم کەسە جوڵەی ڕیخۆڵەی هەیە بەڵام جوڵەی جسمی نییە ئەم کەسەی تریش کە هاتووە شەو نانی خواردووە و نەجوڵاوە، وەکو پێویست گەدە و ڕیخۆڵەی خواردنەکەی هەرس نەکردووە، هەر لە جێی خۆیایەتی. لەبەرئەوە ئیعاز ئەیاتەوە بە مێشکی، ئەڵێ پێویست ناکات، تۆ جارێ برسیو نییە، نان مەخۆ. بۆیە ئێمە ئەبێ لێرەوە ڕێکی کەینەوە. تکام وایە کە ئەو کەسانەی کە ئەگەر شەویش درەنگ برسییانە، محاوەلە کەن شتێک نەخۆن کە ڕێ لە ڕێگر بێت و شتێکی قورس بێ و ڕێگر بێ لە خواردنی بەیانیان. چونکە کە خواردی بەیانی نانی بۆ ناخورێ. ئەگەر ئەمەی نەکرد بەیانیان نانی بۆ ئەخورێ. ئەو کاتە کە تۆ ژەمێکی شتێکی بەسیتە خۆی لە بەیانیە ئەگەر بەسیتیش بێ ڕیخۆڵە و گەدە و ئامادە ئەکات بۆ ئەوەی ژەمێکی تری قورستر وەرگێ کە لە نیوەڕۆیا ئەیخوا کە لە ئێوارەیە ئەیخوات ئەمە ئامادەکردنێکە جارێکی تر ڕیخۆڵە و مەعیدەی پێەکەوێتەوە جوڵە و بە هەمان شێوەش ئیسفادەیەکی زۆر زۆری هەیە بۆ چکۆم دوای ئیسراحەتێکی باشی گەدە و ڕیخۆڵە ئەگەر شەو هیلاکە نەکردبێت جارێکی تر تۆ خواردنە خەیتەوە ناو مەعیدەت و ئیسفادەیەکی زیاتری لێ یەکی وەک لەوەی کە پێشتر تۆ شتێکی تری خواردووە خواردنێکی تریشی کردووە بەسەرا بۆ نمونە زۆر جار ئێمە ئەڵێن ئەڵێن باشترە میوە پێش نان خواردن بخورە بۆ چکەم کە تۆ خواردنەکەت خوارد میوەکە زۆر ئەو ڤیتامینات و شتێک کە هەیە وەکو پێویست هەڵمژینی نابێ بەڵام ئەگەر بە مەعیدەیەکی خاڵی بە سکێکی خاڵی خواردێک کە وەک بەیانیان هەر خواردنێک بخۆیت ئیسفادەیەکی زۆر زۆری لەیەکی با کەمیش بە. زۆر باشە دکتۆر زیانەکانی بەسەردا خەوتنی خۆراک دوای کە تۆ خۆراکێکی زۆرە خۆی زۆر جار مرۆڤ لە دوای نان خواردن جۆرێ لە خەواڵویی بەسەریا زاڵە بێ یا لە هاوینا تۆ نیوەڕۆ نانە خۆی تر دەخەوی تا عەسریام زۆربەی کات دوای مەغریب هەر لە خۆیەوە حەزت لە خەوە سەرخەوێک ئەشکێنی چ زیانێکی هەیە مرۆڤ بەسەر دوای خواردنی خواردنێکی قورسە بخەوێ سەعاتێک دوو سەعات ئەوەندە؟ ئەگەر ئەگەر خواردنەکە نیوەڕان بێت ژەم گەر باسی ژەمی نیوەڕان کەین ژەمی نیوەڕان عادەتەن کە بەسەریا خەویت زۆربەی کورد پێیەڵێ کەرێشکە خەو لە عەرەبیشا پێڵەن قەیلولە یانی خەوێکی کەم نابێت ئەو خەوە زۆر بێت ئەگەر بوو بە غەیبوبە لە قەیلولەوە یعنی ئیتر نەخۆشەکە ئەوەنە نووس بە کۆی بێهۆش بێ ئەمە زەرەرێکی زۆری هەیە با نیوە ڕۆژ بێ بەڵام ئەگەر قەیلولە سونەتێکە بێت وەکو هەم لە سونەتی شاهاتوە هەم لە زانستی شاهاتوە باشترە ئینسان دوای نیوەڕۆ یان پێش نیوەڕۆ خەوێکی کەم بکە ئەمە هیچ زەرەری نییە ئەگەر نانی خواردبێ یان نانی نەخواردبێ ئەوەی کە زەرەر ئەیە خواردنی شەوە بۆ خواردنی شەوە چکم دوای ئەوەی کە کەسەکە خواردنە خوات بەلایەنی کەمەوە لە دوانزەوە ئەنوێ تاکو حوت یعنی حساب کە حوت سەعات بەسەر ئەم خواردنەیە نووسوە ئەمە زەرەری چییە؟ وەکو وتمان هەرسکردنی باش نابێت لە پێشەوە ئاماژەمان پێەیە دووش نەخۆشەکە کەسەکە یان بڵین کە لە دواییە حتمما ئەبێ بە نەخۆش خواردنێکی زۆری خواردووە پاشان پاڵ ئەکەوێت لەسەر پشتیەکی نزمیش ئێستا زۆربەی خەڵکی ئێمە پشتی زۆر زۆر نزم بەکارئەهێنێ بە بیانوی ئەوی کە توشی فەقەرات نەبێ توشی چی نەبێ ئەم خواردنە وا ئەکات کە خواردنێکی زۆری خواردووە و جوڵەی گەدە وەکو پێویست نییە بەشێکی زەخت لە لەو دەرچەی سورێنچکە ئەکاتەوە کە وەک دەرگایەکی ئۆتۆماتیک وایە بە عەکسەوە ئەیکاتەوە خواردنەکە جارێکی تریەتەوە سەر سورێنچک و عەزێتی ئەیاتەوە نەخۆشەکە عەزێت ئەیاتەوە زۆربەی کە ڕەت شەو بە دڵەکزێ خەبەرێکاتەوە یان بە ئازاری گەدەی خەبەرێکاتەوە چکم بۆ گەدەی جوڵەی کەمە و ترشەڵۆکی زۆریشی چۆتە ناوەوە ئەم ترشەڵۆکە وەکو تێزاب لەوانەیە گەدە فەترەیەک سەعاتێک دوو سەعات تەحەمولی خۆی بکات ئەو شێوە بەرگریانەی کە خوای گەورە تیایا دروست کردووە بۆ ئەوەی گەدەکە خۆی زەرەری نەبێت تەحەمول کا بەڵام دوایی ئەو بەرگریانە تێکەشکێ وا ئەکات نەخۆشەکە تووشی برینی گەدە و برینی دوانزە گرێشە بێت. زۆر باشە دکتۆر گیان کۆتا پرسیارم ئەوەیە کە هەر پەیوەندی بە خەو و پەیوەندی بە گەدە و پاراستنی گەدەوە هەیە کە پێم وایە لایەنە شەرعی و سوننەتیەکەش هەر تەئید و پشتگیری زانستە لایەن تەندروستی و جەستەیەکە کاکە خەوتن بەلای ڕاستە ئەمە گەدە نازانم بە جۆرە لە جۆرەکان کە سونەتە مرۆڤ کە ئەخەوێ بە لای ڕاستا بخەوێ چ پەیوەندێکی بە گەدە و بە تەندروستی گەدە و بە جەستەوە هەیە؟ خۆی زیاتر ئەوەی کە هەستی پێ بکرێت مرۆڤەکانیش ئەمەی هەستی پێ ئەکات ئەڵێ کاک دکتۆر من کە بەلای چەپا ئەنۆم دڵم زۆر زۆر پەلە پەلەکە هەناسەم تونە بێ ئیزعاجەبم چکم دڵ لە لای چەپە لە زۆربەی مرۆڤەکانە هەمانە لە لای ڕاستە بەڵام کەمن ینی لە 100 هزار یەک کەس ئەگەر لە لای ڕاست بێ کاک کەوێتە سەر ئەم لایی دڵ ماسولکەیە و زەختەکە یعنی دڵ بە بەردەوامی زەخت دەکات وەکو مزەخەیەک ئەگەر تۆ زەختێکی تریشی بۆ زیا کرد لە دەرەوەی. ئەمە وا ئەکات نەخۆشەکە دڵی زووتر هیلاک بێ، ماندوو بێ، زیاتر تووشی نەخۆشی بێ، خۆشی نامورتاحە بێ لە خەوەکەیا. شەرت نییە یانی هەر هەست بە ئازارێکی زۆر کا لە دڵیا و خەبەری بێتەوە، نا، هەست بە تەپەتەپێک ئەکا خۆشی نازانێ، ئەونە نازانێ خەوەکەی تێکچووە، ناخۆش بووە، کەمخەوی بۆ دروست بووە، بەیانی هەڵەسێ هەر بە باوێشکەیە، خۆشی تێناگا مەوزوع چییە، ئەڵێ باشە من ئەمشەو باش نووستوم. بەڵام تێرخەویش نەبووم ئەوە تۆڵە هەر خەوم یە جسمم یەشێ ناڕەحەتم ئەمە بۆ لەبەرەوەی ئەم دڵتەپتەپی کە بۆی دروست کردووە لە خەوا نەیهێشتەوە بچێتە ناو خەوی قوڵەوە کە پێڵەن REM پێڵەن rapid eye movement هەر لە خەوێکی سەحیان ماوەتەوە لەبەرەوە تێرخەوە نەبووە کە دڵی بەم شێوەیە پەلەپەلی کردەوە ناڕەحەتی کردووە ئەگەر بینە سەر گەدا ئەو کەسانی کە بەلای ڕاستە ئەنوون عادەتەن گەدەیان بە هەمان شێوە لە ئیسراحەتێکایە و سورێنچکیشیان لە ئیسراحەتایە چکم زۆربەی ئەو کەسانەی کە جارێکی تر بینەوە سەر دەرچەی سورێنچک ئەکەونە سەر لای چەپ دەرچەی سورێنچکیان وا ئەکات شل بێتەوە خواردنەکە جارێکی تر ئەگەڕێتەوە تەنها شت کە من بیستبێتم لەسەر ئەو حاڵەتە کە بەلای ڕاستا بنووی ئەمەیە هەم جوڵەی گەدە لە ئیسراحەتایە هەم دەرچەی سورێنچکیش کە بەلای ڕاستا ئەکەوی باشتر دائەخرێ وەک لەوەی بە سەر لای زۆر چەپا باشە بکەوی. دکتۆر گیان کۆتا قسە و سەرنجی جەنابت چیە لەسەر بابەتەکە و ناوەڕۆکی بابەتەکەش؟ دەستتان خۆش بێ شتێکی باشتان هەڵبژارد بوو چکە من هەستەکەم زیاتر نەخۆشەکانی ئەمڕۆ بزەبت وەکو جەنابیشە ئاماژەی پێیا و ئەو نووسەرەش لە پێشەکی کتێبەکەی ئاماژەی پێیاوە زۆربەی سەبەبی نەخۆشەکان خواردنە بێگومان ڕاستە ئێمە ئەڵێین باشە ئێمە ئاماژەمان بە جگەرەکە کرد ئێمە ئەڵێین جگەرە تاسیرەکاتە سەر پرۆستاتی میزەڵان و پرۆستات و ئەم شوێنانە باشە خۆ جگەرە زۆر دوورە لەو شوێنانەوە ئەی چۆن تاسیری تەیەکە یان جگەرە تاسیرەکاتە سەر قاچ باشە قاچ لە کوێ جگەرە لە کوێ وەنیە ئەکرێت تۆ بڵێی کۆئەندامی هەناسە لەبەرئەوە خواردنەکان بە عام کە تۆ ئەیخۆیت ئەم خواردنانە خۆ نامێنێتەوە ئەڕوات ئەڕوات دابەشن بەسەر لەش هەموو بۆرێکانی خوێنا و دابەشە بێ بەسەر هەموو جسما لەبەرئەوە ئەگەر خواردنێکی تەندروستی هەبێ شێوە ژیانێکی تەندروستی هەبێت جوڵەیەکی تەندروستیشی هەبێ لە ئاخیرەکە ان شاء اللە هیچ کێشەیەکی توش نابێ هیچ نەخۆشیەکی توش زۆر زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر حەمید محەممەد ساڵح پسپۆڕی نەخۆشی هەناو و دڵ کە میوانی ئەمڕۆی بەرنامەکەم بووی زۆر سپاس دەکەم دکتۆر گیان بینەرانی بەڕێز و خۆشەویست تەندروستیەکی باش بۆ ئێوە و دووربن لە هەر نەخۆشی و گرفتێکی دەروونی و جەستەیی تا بە یەکگەیشتنەوەیەکی تر لە پەنای خوای گەورەدا بن هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ.